سڵاوەتان لەبێ لە ئەمریکا و تەماشای و بەفرەیکەن ڕۆژێکی زۆر زۆر خۆشە بەس لەبەرەوەی پلی گەرمی بە ناقسە تاوان ناقسەشی زۆری شە نازانم چەندە ناقس پازدە بیستە چەندە دەبینی ئەو بەفرە کە لێرە گڵ درایتەوە لە خوارێ ڕۆخەکەی تەماشاکە ئێرە هیچ نابتە ئاوی یانی ناتاوێتەوە لەبەرەوەی ئەوەندە ساردە ڕۆژیش لێی دەدار ناتاوێتەوە پاش ئەوە جەماعەت حەزیان لەو گۆرانیەی بووبرێم پێشتریش بۆ بزانم گۆتبووم بەس ئێستا بەبۆنەی ئەو بەفرە و ئەو جەوە خۆشەی ئەوڕۆ دەیڵێینەوە دەڵێ لە جوانی تۆ هەموو دنیا تابلۆیەکە بەبێ ڕەنگە عاشقی تۆ وڵاتێکە پڕ لە ئاشتی و دوور لە جەنگە لە جوانی تۆ هەموو دنیا تابلۆیەکە بەبێ ڕەنگە عشقی تۆ وڵاتێکە پڕ لە ئاشتی و دوور لە جەنگە شارێ ناگاتە باڵای تۆ خۆرێک نییە وەک چاوانت زەریا ناگاتە پاچی تۆ عاشق هەر خۆی بە قوربانت شارێ ناگاتە باڵای تۆ خۆرێک نییە وەک چاوانت زەریا ناگاتە پاچی تۆ عاشق هەر خۆی بە قوربانت ئاخر عاشقم تۆم خۆشەوێ هەتا دەمرم تەنیا تۆم دەوێ پێم بڵێ تۆ چێی تۆ چێت خۆشەوێ چێت خۆشەوێ چێت خۆشەوێ ئەخچێ جیانە تۆم خۆشەوێ تۆم خۆشەوێ لە لێوە جوانە چێت خۆشەوێ چێت خۆشەوێ ئەخچێ جیانە تۆم خۆشەوێ تۆم خۆشەوێ لە لێوە جوانە